بەناوی خوای گەورە هەزاران درود لەسەر جیانی پاکی پێغەمبەر و ڕەحمەت و بەرەکەتیش بۆ سەر ئێوەی عزیز و خۆشەویست. عزیزانم، لە فەرموودەی 116 کە پێغەمبەری خوا دەفەرمێ: من أحب أن يضله الله في ظله فلينظر معصرا أو ليضع له. بس يوم أن بوكات هر كسيك كقرز دابة كسيك يترو أو كسي بران بركي تواناي نية بيداتا ولم كاتا بدس يوانيا هر كسيك شاورواني بكاو زخد نكاتا سريو مولتي بداتي أو لقيامة أخوي جورا لجير سيبري خويا ياخد هر لي ورنقريتوا لفقي أنفر مديدا براسيكو مالشتي وردو جوان هەڵێ ئەنجین یەک خی گەورە هەر کاتێک باسی سێبەری خۆی کردبێ لە قیامەتا کە هیچ سێبەرێکی تر نییە، ئا لەو کاتەژا ئەو سیفەتانەی باس کردووەک چێ ئەتوانێ ئەم سێبەرە بەدەست بێنێ. وەسیفەتی ئەو کەسانەشی باس کردووە چێ ئەهلی ژێر ئەم سێبەرن، ئەو کەسانەژێ ئەهلی ژێر ئەو سێبەرن کە قەرزە دەن بە کەسێک و ئەگەر نیەتی بەرامبەرەکە ماوەیان ئەدەنێ و مۆڵەتیان ئەدەنێ و زەختیان لێ ناکەن. فقی دووهەم بەڕاستی نرخی ژێر ئەو سێبەرە بارسوکردنی براکەتە لەم دنیا، یانی سێبەرێک لە قیامەتە کە خوای گەورە ئینسانەکان بخاتە ژێر ئەو سێبەرەوە، باجی ئەمە کرێی ئەمە چاکەکردن و بارسوکردنە لەسەر براکەت لە دنیا. کەواتە ئەو کەسەی تۆ لە دنیا لەگەڵ یاژی ئەتوانی بیکەی بەهۆکاری چوونە ژێر سێبەری خوای گەورە بۆ خۆت. بەڕاستی ئەمە فەرموودەیەکی گەورە لە ڕێز و حرمەتی مرۆڤدا. فقی سێهەمیان باوەڕبوون بە شتە غەیبەکان، بەو شتانەی کە نادیارن، نەک هەر بۆ خۆت باشە، خەڵکیش کەڵکی لێ وەرەگرێ. ئێستا کە تۆ باوەڕت هەیە سبەینی عەرشێک هەیە و دنیا هەر هەمووی هەتاوە ئەو سەردەما عەرشێک هەیە کە خەڵک ئەچێتە ژێریەوە، باوەڕبوون بەم غەیبە باری خەڵکی سووکەکە، چونکە بۆ ئەوەی تۆ بچیتە ژێر ئەو سێبەرەوە لێرە هاوکار و دەستبار و کار ئاسانکاری بۆ برا قەرزارەکەت. خاڵی چوارەم و فقی چوارەم لە ڕاستیدا بۆمان دەردەکەوێ دنیا و ئاخیرەت دوو چەمکی پێکەوە گرێداون بەبێ یەکتر ناکرێن. ئەو کەسەی دەیەوێت لە ئاخیرەتە سەربەرز و جێگە خۆش و خاوەن حرمەت و دڵخۆش بێ، با لە دنیا لەگەڵ کەسەکانی لەگەڵی ئەژی چاکەکار بێت. بۆیە هەر شتێک کە دوو چەمک بوون بە یەکەوە، هاوتەری بوون بە یەکەوە، بەبێ یەک نقصانن. وەکو باڵندەیەکی دووباڵ وایە، ئەگەر باڵێکی نەمێنێ ئەم باڵندەیە نقصانە و ناتوانێ بە تەواو ئاسوودەی خۆی لە شەقەی باڵدا و بڕوا. بۆیە دنیا و ئاخیرەت لە فقیان فەرموودێدا پێمان دەڵێت وە تێمان دەگەینێ دوو چەمکی پێکەوە گرێدراوی لێکجانەبوونەوان. بۆیە لە ڕاستیدا فقیان فەرموودەیە شتی جوانی فێرکردین کاتێ قەرزە دەی بە کەسێک، هاوکاری بە، ئەگەر هەیبوو لە کاتی خۆیدا باشە، ئەگەر نەیبوو مۆڵەتی دەقینا مانگێکی تریش، دوانی تریش، چواری تریش، وردە وردە لەگەڵی بڕۆ، بەس ئەو کاتەی کە مۆڵەتەکەی دەدەی بە نێتی ئەوەی کە عەرشێک هەیە و بەهۆی ئەم مۆڵەدانەوە من دەچمە ژێری. باور کە قەرزەکەشە لەسەر ئاسانە بێ، دڵیشت نەرمترە بێ، دڵیشت مرتاحترە بێت، کە ئەمەش لە ڕاستیە هاندانێکی گەورەیە. بۆیە پێش ئەوەی عەرشی خوا کەس بچێتە ژێرەوە، لە دنیا سیفەتی کەسەکان و هۆکارەکانی چوونە ژێر ئەو عەرشەشمان بباس دەکات. خوای گەورە ئەو سێبەرەمان پێ ببەخشێ و ئەو کەسانشی قەرزدەرن خوای گەورە بەوانیشی ببەخشێ. وەسەلامو عەلەیکوم و ڕەحمەتوڵڵاهی وە بەڕەکاتوهو.